ئەمە ژوورەکەی منە بەڵێ دەبینم زۆر زۆر پڵاو و زۆر پیسە و ئیتر هەرچۆنێک بێ موسێتەپە زۆر ناشینە و زۆر قێزەونە منیشەوە دەزانم بەڵام لەم ڤیدیۆدا ساڵ و نیوی کاتی خۆمدا ئەنێم بۆی کە سێتەپێکی جوان و شاس دروستکەم هەر نەبێ تۆزێک ئەها تۆزێک بە سێتەپ بچێ یانی شتێک ئەوانە هاتم نەخشم بۆ داڕشت و تەرتیباتانە و ببینن بزانن لەم ساڵ و نیوەدا چیم کردو ئینشاڵا ئەوەی حەزی لێ پێی دەگات و لەگەڵم بمزانن چ لە ژوورەکەم دەکەین طبعا سپاسی خوای گەورە دەکەم کە بێرە گەیشتم من با ئێستا هەر شتێکدا نیشاندەم لە سێتەپەکەی خۆم طبعا ئەمەشیان ئایفۆن 13 پرۆ ماکسە کە بەڕاستی زۆر زۆر دەمێک و حەزم لێ بوو خوا ئێستا کردی بە قسمەتم ئەمە باژوورەکەی خۆم بە کاملی پیشانتان دەم کەمە چۆنە تەقریبا با بزانم تاریخی چەندە ئەمڕۆ بیست و چەندە ئی هاوار سێ ئەمە باوەڕ ناکەم بیست و سێ با لە کۆمپیوتەرەکە سەیریگەن زاتەم ئەن ژوورەکەم زۆر زۆر بڵاوە ئەمڕۆ بیست و دووی مانگە سەیریگەن بیست و دووی یازدە لە ساڵی 2021 طبعا ئەم ڤڵۆگە شتێکی زۆر زۆر مهمی تێدا لەبەر ئەوەی کە چەند مانگێک بەردەوام دەبێت تەقریبەن ئەوە جارێ لە ئێستاوە لەوانەیە بیست ڕۆژێک ڕۆیشتە بێت کە من بەتەما بووم سێتەپەکەم نیوەکەمەوە ئەو سێتەپەکەم ئەمە ژوورەکەمە کاکە ها ئەمە واز هەر لە ولای هەر بێنن سێی ژیرە ئەوەش خۆمەوە ها خۆم ئەمە ژوورەکەمە کاکە تو واز لە ولای ئەوانە بێنن ئەوانە هەر دیار نامن بەڵام ئەوە ژوورەکەمە ئەوە زیاد ئەوەم تازە کڕیوە ئەوەم یعنی تازە زیاد کردووە تێگەی لە من شێکی دەرە جێگە ئەم کورسیە زۆر لە مێژە هەمە بەڵام ئەمە سێتەپەکەمە بۆی کە بزانم زۆر دەمێک و عەزم لە ئایفۆنی 13 پرۆ ماکس بوو ئیتر بەقیست هێنام دەستەکانی خۆش بێ ئیتر سەیریگەن ها ئەو خەریکی مۆنتاژیمە ئەمە ژوورەکەم بەو شێوازەیە ئەمە سەرمێزەکەمە توخوا من نازانم ئەمە سەرمێزە کورە ئەوە چیە ئی هاوار اینجا بزانن لە دوای ئەمە چییە بێت ئێرە چی لێ دێت ئەمە بەس بۆی بزانن ئەمە سێتەپەکەی منە جارێ جارێ بەخوا تەرەسپێرم تاوەکو تەرتیبات و شتەکان دێنم سەما دێرەوە هە نابینەوە چاوەڕێ بکەن و بینەر بن لێرە دەست دەکەین بە نوێکردنەوەی ژوورەکەمان هاتینە لای ئاسنگەر و نەخشەکەمان پێ وت کە چیمان بۆ دروست کرد دەستەکانی خۆش بوە دەستی کردەوە بە دروستکردنەکە و ئێستا مێزەکە لێگەدا تۆ زێوردە کاریەکانی ماوە دەبینی مە سافکردنە بۆیاغکردنە ئەمەش نەخشەکەیکە دامنەوە زۆر بە وردی سانتیم و تەرتیباتەکەم نووسیەوە لێرە کاتەکەشم نووسیوە کە کێ و منێ مواسەفات و تەرتیباتمان دانە بەڵام ئیترەوە حاصڵ ئەوانە دوای ئەزانن لێرە کۆڵە پارەمان برد و پارەمان پێنەما چینە لای ئاسنگەرەکە و ئەم شتە نازداری بۆ دروست کردین کە دەستەکانی خۆش بێ زۆر ڕێکوپێک دەرچووە هەر ئەو شتێککە خۆمان دەمانەویزە ڕێکەوە دەرچووە و من شتێکی زۆر زۆر تایبەتم لەسەر مێزە بەکارێنەوە فکرێکی جیاوازە لێرە مێزەکان شوێنەکەیم دیاری کرد کە کوێ دانێت بۆ ئیتر وایر و تەرتیبات بۆی کە وایر ئیزعاجمان نەکە لەسەر مێزەکە خۆ دەزانی وایر ئیزعاجترین شتە لەسەر مێزە وەرحاصڵ شتێکی زۆر جوان و فکرێکی زۆر جوانم پیا بەکارێنەوە مێزەکە حەرف ئێڵێکی زۆر زۆر جوانە کە بەڕاستی یانی بۆ من زۆر زۆر باشە هەر ئەو شتێکە لە خەیاڵی خۆمدا بوو دروستم کرد ئێستا وەشیانی سەر مێزەکە لادەبین و دەست دەکەین بە چاکردنی ژوورەکەمان برا ڕۆشتە پڕێوینە بە باز ئێستا بزانین چی لێ دەکەین زاوە خۆشم کاکە جان هەر مردم سێ چوار سەعات نەسوومە و ئیتر هاتوومە دەستەکەم بە نوێکاری سێتەپەکە و ژوورەکەم ئەمەش هەم شێرە پیاوەش وەرە شێرە پیاویچی ئەمەش زۆری سێتاوە گوتاوە بێ طبعا لایتنینگ گوشتەکان کوژاوەتەوە بۆی وا جوانی دیار نیمە چاوەمانە لایکێکی بکەن اینجا بەردەوامی ڤیدیۆکە بینن هاوڕێیانی خۆشەویست لە کۆتاییدا تەواو بوو ئەمە شوێنەکەی منە لە دوای تەواوبوونی مێزەکە بەڕاستی زۆر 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 هیلاکم 6:18 دەقەق بەیانی لە سەعات 12 خەریکم 6 سەعات یەڕێک شوێنەکانم گواستەوە بەڕاستی شتم زۆر زۆر گوشتەکانی ترم گواستەتەوە ئەملاوە شتێکی خنجیلانم دروست کردو ئێستا زۆریشی ماوە ماوی دیشتی تری زۆر ماوە ئەمڕۆ 23 مانگە 23 یازدە شێکی وامان کردووە کە زۆر وایەر دیار نەبێت زۆر گرنگیمان بە کەیبڵ مانیجمێنتەوە کە مەلەولاوە تەنها ئەم قەڵەباڵغەیە بینی تۆزە قەڵەباڵغەیەکە بچوک لە زیاترێکە هەموو مێزەکە ناشرین کرێت هەوڵمان داوە کە زۆر بیشارینەوە ئەمە ئاوە بەشتی تر تێماگەن ئەمە ئاوە پێشتریش هیچ نەبووە شەربەت بوو قوربانتانم
بحر بروين جورا اي ريت الدنيا جيم هسي اشتغل مناسبة انا مش لاي تجي قوري باكر كماندي اريت جورا اي ريت الدنيا جيم تو ان شاء الله وحزيليتي بقسمتي لبيت ام دفتره زار جرينجا دفتري جتاي بدا تلا مرسا كورسي قد دانشي امانش داي انا نيبينين ان شاء الله وحزيليتي بقسمتي بيت هروها براسي دلم زار بيخوشا شتێکی تایبەت کراوە و هەروەها لەژێرەوەی شتێکی تایبەتم داناوە یعنی بۆ هێدسێتەکان هێدسێت و دەسکەکەت دانیت و کێشە ناوێت تەنها یەک شتمان کەمە چاوەڕێ ئەوین یەک شتە خەونێکە کە 5 ساڵ پێش ئێستا من هەوڵم پۆی داوە تاوەکو ئێستا زۆر زۆر هیلاکم بەڕاستی کە بەو شێوازە قسە کەم کە کەمێ مادوویەتی پێوە دیارە فيديو كاب كم كتشان نهات وشي لنهات وطبعا إفلاس ما كرت إفلاس باس يومك أو شي رم إفلاس ما كرت هر تبازا زايكم بما هل أخوي بس زياد بي برام زور دمي كفاري بوكو كما سباسي هوا دارانا كم كزور زور يرمتي عند مراسي كبي طاقة بمزور زار نعم كاكا جيان برو مدر وفلان وفيسال زار زار طبعا نرو مدر وفلان لباتي وقيرا قول مورنا دي كما يك اي كما دو يلا بوسه اینجا شوارو پیز براسی مداری کی جوانا تس خوشی لا هوا داری کی خوش ایستم دکم که بوی هنم بدیاری لیلو ها چایی ما چاکم سیر که چیم نیاد با تس نازم من وستایا که بوم یان او هاور ریا طبعا نما توزی کشی ما ها ششی زور داره زیکم بوزستان ایتر سر ماو نیابه بلان جوره که من کشی شی زور نخوشی هیا که ام پنجره درگاهش یعنی هر هموی هوای سردی پیدا دیتا جورو لبروی که درزی زوره سیلی سقفکه چی لیدو اما هوا دارن اگه دارن سقفکه کود بسر ما بس لخوا بزیاد به من خوم لیره نبوم بس کود بسر ما یعنی جورا کمی ورا کرد رازی با خزاقه داری خوا گرینگو ایسا لیرین و خوشم برا رو زمان که زور هیلا گبم زیکا لشونی سیدی سیدی لشوی هست و ایتا اوار زمان برسا هم سیدی چی همون رج بوا والا این عقم نیا زمان 4 ساعت انم یعنی زور زور هیلا گم 4 ساعت انم ایسا جا چیم اخوام خواتا نگل بید طبعا سیتا پاکت زهره مایوی تیش روشتی تیه ماوا زمان هنده اینم آقا با 24 هنه اینم آقا با 24 هم رو 23 11 یا لایتنگ اشتاگان هم دنه آقا در تیبات اشتاگان توازه ایره ماویتی و هره و هم شیره پیاهاش رو ببینی دایش یه تو هرش هم بگشه این نوب زنین چی من کرده بچی راستی زاری پیو بوم هر بخوام لیم دایتر با تنها خطا کلا بنه ریو اشیا کار با گلی ریو اما ناش گلو کندم نا و زور شکی جوان و خنجیلانه و عزاکی جوان کردو بس حیف یعنی بس دی حیف ام گلو پس سوری شیتیابو شینی شیتیابو بس ایتر نازم بولا کار کود تم دی کشنی خیلی تیتا براستی شکی زور جوان و خنجیلانه در شوان او یکی ایره شوینی هات نجوره اوه من هر لیره کردنو با دنیایی گیم جا با ایره پیپ کن ایره دنیایی گیمی من پراستی زورده میک بو خونه چیه آوام ها بو یعنی عزم نبو که شوین اگم بم شوازه جوان بید بلام یکشتی کما یکشت که کما مایویتی بینر بن بوی بزنین اوشتا چیا لیر را ویدیو که راوستا و بو با سال 2023 و سال تازه لشهری سوران براسیشتی گی زور زور جوانیان درست کر بو که من خون پی سرسان بوم داری گی جوانیان لناوندی شارکه دانا بو تر پیم باش بو تون با ولوگا کمی پی جوان تر کم لیر ری ترم موندیال بو موندیال که اگه هر اگم نو عزا گی نبو لیر لم تاریخ روشتی نه و لیر روشتین لای که که هاو ری خوشویس و ام دیاری پیشکش کردین لینکه کشیم لدیسکریپشن دانا و ستا صد برون پشگیری بکن
ایشکانی زور زور جوانه لوگه کشیر خوی بود درست کرد و ما دستکانی خوش به ایشکانی زور زور شازه لیر را دگر راین و تمزم شهری هولیریان چار رازان دوتوه براسی شهری هولیریان زور جوان کرده بو سالی نویان زور جوان رازان دو بو آخری که سالکه تواویش ده بیده لای خوامن والحاصل تر لیره و تمام با اسراعتی بکن که اکا توزی قاویش چی بخوامن ساگین ایتر لیره نیا رسم و ترتیبات سیطا با کمان گرتو لگل جماعات و تمام باستا فریاره بخین که اکا هر ویدیو نکره ایتر لگل جماعات یکا رویشتین بو سفره و جویشی خوش ماور گر بیه و نخوش و شونه که زور خوش بو زیکا نزور سرد بو نزور کرم حیات کاکا چی تانه با هم سفره هم خوش دست خود برام سایی منی با خیلی دوش برای من با خوربانه با مرزی خریشی سایی منی جواب پیتا هم بلم با سفره شش چیش یعنی نه شش چا چا شش سنه با فرکی زور زور باری ها محل اکم سن دروات زور ها براسی زویشی زور خوش ها بس بدا خواشی شکم اینه واشیش تو ها برا کم یک دانه من لیم دوها تماشای کم چونم تماشای دیگه با پانی لی بیتری ای چون تماشای اوی من که چونم دوها رزیه کم انشالله استا اوی دینه اوی باب خون انشالله بس بخود دینه هر بخون دینه انشالله او فحمی اولای آخری که با گوشتی بگدن آها اون شیشه تایی بد بخون بس من سری محسین گیم اتوانا که هست اخون سایی لیره دمی که خوش به دوی ماتوری چی باش دگرم به تمام حزم لیبو ماتوری کم هبیه تو چیجی لیور گرم لخواب زیاده رکو تا یکی ده ماتوری کم کری هم برادر خوش ایستاله که اکر را و ساسم فری چی پیلی ده بودی و دلم دی باشه مشکلی نیا زیوشی زور زور خوش با آراج قد خل لبیر نکم بایو تون بانه نفلوگ کشم دابی بوی که لبیری نکم لیره رسم کم اگری و تمانه رو تینه شهری هم لیری خوش ایست به ماتوری کم هم کاکا صد و بیست و چی؟ ما مجانی احوال شونه با قربان. برایز برایز. بروین. بروین. آبرو. آبرو. خوش من تصویر نگر بس خیلی نه. سمالیات و سماتوری کیا کام است اکی؟ نه اخمانیه. والا ایزادش خوش و روزش خوش و ساعتش تو تقریبا بلای چلی پیانو. یالا دیزاره بای بای. دل نیا بلای که استیقام و خلقی شاری هولیر هی بالا هم و تو بارس میشی بگرم هر بوز جوانی لیر را لگر از اکر رامان گر تویتر و حاصل لیر ابیسی طبقه تک دینو بارکین بروین باشو نگیتر لیر دا مالا کم آخر کرده و لیر افلاسم پیه نا تا مثلا اوام پاری بار کردن و نازانم چی و ترتیبات و پاری نشینگه و چه چو زوانم پاری ان پی نیشتم و شوشتانم دیک کرده و مالا کم آنسا حالی نوای و شتگانی خوم خر کرده تو خراب نیه بلین چی دستینه حالی باش کو اح جان مال خوش تر بیه تو تازه گه هن ای بعد روشتانه که با خوامم پیما خوش بو تقریبا سمان یکی بسه داروش تو لسر و ویدیو یکی کرده ما بلا هم اصلاف حالیان پیندی شازده یا تو یک روش لپیش روی من هفته مصراوی یک دانه لپیش هم تاریخه که خراب نیه چند مانگه که بسر در روش تو اثر ایتر اومویز و ترتیباتانه که ارم حاضر کردو بلا هم دوباره لیو حاضری دکینه و زنی چون ده بیت راستی لیوش خانه اوش دکنم پسر ندهون آش توزی امانج بیده من نبو زنی چون ده بیت جای مایشی زور اتینو لطن چنده تقریبا بیشتو یکم ها یک روز لپیش ساعت اگم بیشتو یکم رویشتین انویتر من کرد تقریبا دو سی روز ترکی دکم و گوتم زم چون جدوی پشانتندم لمنالی و حزم لیو انویتر هم بیت براسی بلا میتر سر قسمت بو استاز نازم با چیشه منالی لی نبیرم که حزم لیو زرن که در رویشتم حزم لی بو سیرم دکرد براسی زور زور پیدل خوش ده بومو تمود ایلا دی کرم راجه سیره و راجه گاد کریم بلا بو ندلم بی خوش ده بو نزانی چکه براسی و قوته نده ده بمن که دمه وید چکه استعما باتری اکی ست پنجایی بوم کری و جاوانی که شهر زنه نسری باتری اکی ست پنجایی بوم کری و اونه قرصه تقریبا سی چولیوه بس باتری اکی ایتی ایشالله اسفاده لیه که نما جایتر ویدیوشتگان من اوه نایبران آوسته استاد نازم ایرم نشان دادم یعنی نگوتم چه شیده کم چه هم نکرد و زاری هاتو ما تیره که اگر زوری خوب لبی تونه دارم چه کم نکرد و براسی نازم زایت لحولی را دمین مو یاد رو مو زایت رو بزنی لدوی اما شما چی دکرین
سلمان گه او ولگه هر بر دوامه. لیره دب بیه و نخورد چون وقت من با پیاسیب کم با پارکی سامی عبدالرحمن زور زور چه جگی تعبتی با روز کار روشتین لیره هنر ویدیو ترتیباتی خواهم انجیر تو وقت من با او کیاد کردم. آت 12:52 دقیقه شو ل 12:00 ما را تازه که بیه هاتین و پیشی کرد که چولی که اینو بروی نبا سران و پیشی کردتر هدین هولر با مالک اتر سپرایزیشی گورش تهاره تنه اما تقریبا تازه سری کم کرد رابو سالک تقریبا رابو سالک ولوگ برداومه تن ازم تن دقیقه درسی 20 دقیقه نیست ساعت شما حاصله ماش لگنه بسی تریل داره افتین اوانشتی تایبتی دروال حاصل ما هیچ نیاد وی سیری مگن ایراج آخری کرد رایت او جوان دروش بوشیر سویر منیج لیه نخوش کبلا ایبی سهر سری بگیم لیره دا برحال گرهاتو اشیاگان من بار کردو برای کوتینو با سوران زماعتی خوش ویست که که بخیر بخیر سلام عزیز فاس اوه ایف نیم وره یک دخل راسه که که و هونگی وش نو ایر خبه اوه تا که که جیان اوه سپرایزه کمام مالا کمان گوسته ولی او خواه بسی اگه و خریشی چا کردیم اینا اماش سپرایزه گوره که اما تقریبا اواتی چندین ساله لانه ایتر ها توزه اگه مواصفات دوشتگی اوه نبه که منویستو ما مالا هم گرینگه و ایفی گیشتون کاک تنها سپس. بله من نگری ویدیوی. اما تو من دا. بزن از من علی پرسشتم بزن از من. سرش کلید یک نصب است علی کلی لش نی. احمد لی بزن. آره. جات ماش عرقیش تن زوریش ما کرد و جمع عرق خورک. حد مرد مرد رق. بسم الله. الرحمن الرحیم. یا الله. دعای دم نگر. یک ناوبر. دعای یک دانا صاب. او ولگ بر دوام گیشین باوی کمین دم میاد. انشالله قرآن کاری که زود باشه در کنیم لبیدو کنه ایتر توزه که ها بچه افتری در کنیم حسن همه گو کنه علاقه ای کردو مانه لیره ده خونی چند ساله در دینین و پراسی قرز و زر سیرو پراسی خوش زر راست باب سوره بابا با کارتونه که ها لولا بزنه هلا نه بازار جوان دیاریش نیه نه توزیش تکه ام حمله کردیم پنزی پیدا میشه از توزیش کردی خیلی نه کسانی دکل ماشین دوای من دوبنشی زور دوای عوالمی زور دوای جهتیشی زور دوای نعزمنشی زور خور هر بیشی زور جوان استی که رو ترتیباته طبعا کسی که من نیه نیا تستی دوا بالا شته گیتار حساب کرده نه فرق بکه براسی دست خوشیه دکن حالی خوام انا حساب کنم اوه انشی بو نردین هر به هدیه عدیب زنسیه هدیه خانیه هدیه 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 هشتی هدیه خوش هدیه هدیه حیاته کن پپوله و همه ایه ریسه پپوله اوه نراس نگه اوه زور جوان نریو انیمی چی بو آفرین رگ اوه انیمیه که جماعت دا سیری گن نراس نریوش بنو سونه کومیتی اوش هلی انیمی ترتیباته رومانتی پپولا پپولا کبزیا گامی والا زور زور جوانه تماشا دست خوش بودی براسی شتی ساده بلام زور زور پارسی کاک دانیال دگه یعنی وای دانی شتی چی بقدر تو کرده داری آره والا اوه یعنی زور زور شتی زوانه خوش دی دست خوش دست گان خوش بیل زین اوه شتی ده اوان ایت تا او بس اول شي زور جوانه بوسه کارت شاشه ایره زور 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 او دایدن ان شاء الله بس بازار حزر کی دلم کیسه گلی ده نن تن راشیه لیره ولی بیرون تو هر ویدیو اول قشی هم داد که لشوی دانی نو لشوی زوان آخری شر بخشی خوام کرد تو مرد لشوی دیدنم و زوری جوان در تو باش با ما کردی تر ول حاصل لیره دام ناو استابی بود باز رات چیه لشونی الو جی بیت جوانه ونیا تو آو ما دم ها بالی بیت اما خیلی کرد نوی دی طبعا ایشی زور زوری دیدم الان جا با با او کی تیش بینی یک زاری و این سر کارتون اینجا اچین مونیتر کش دین با مونیتر کش ببینن لگالی اما مهم او بو
بەڕاستی ئێستاش پێم سەیر بوو چۆن لەبیرم کرد کە ڤیدیۆ مۆنیتەرەکەدانم زۆر ببورن. ئێرە شاری سۆرانی خۆشەویستە لێرە گەڕاینەوە، بەڕاستی شارێکی زۆر زۆر خۆشە. ئێستاش بە تەواوی بینەر بن کە چیم لە سێتەپەکەم کردووە. دەرم دوای یەک ساڵی کامل ڤڵۆگەکەتان بەدڵ بوو بێت. ڕۆژێ دایک بوونیشمە و ڤیدیۆکەش بڵاو دەکەمەوە کە من لە ئێستا تەمەنم دەبێتە 19 ساڵ. سوپاسی ئەو کەسانە ئەکەم بە بێوەی ئاگاداریم کەمەوە ڕۆژێ دایک بوونی منیان زانی. تەنها پێم وتن پێنج ڕۆژی تر چ ڕۆژێکە کە دەکاتە نۆی نۆ، ببورن کە ڕۆژێکیش دواکەوت ڤڵۆگەکە. لەخوا بەزیاد بێت کە لە تەمەنی 13 ساڵی و ئاواتی شتێکی وامە بوو توانیم ئێستا بەدی بێنم، ئەما هەمووی فەزڵی خوای گەورەیە. تەمان ئەوە فێربووم لە بینی ئەو هەموو کاتێک کە پێیچوو بووم کە سێتەپەکەم کامل کرد. بەڕاستی هەر شتێکت کە ویست پێویستی بە هەوڵدانێکی زۆرە، هەتا هەوڵی بۆ نەدەی نزیک بوونەوە شیلەی حەر بە خەیاڵیش ناخۆشە. پێویستە هەوڵی بۆ بدەی بۆی کە هەتا ئەمەش بەدەست بینین کوا، هەتا ئەمەش بەدەست بینین. ئەگەر هەوڵمان بۆ نەدا بە باوەڕتە بێت چێژێکی وای نەبوو، بۆیە هەموو شتێک بە هەوڵتانەوە خۆشە. دەرەنجامێک لی بەدەست دێنیت خۆشترین هەستە. تەمان ئەم ژوورە پێشتر دروستم کردبوو، بەڵام یەک شتی کەم بوو کە پیشتیەکە بوو. ئێستاش کە پیشتیەکەم کڕیوە زۆر دڵخۆشم کە لە کۆتایی گەیشتم بابەتەکەم. پیشتیەکەم کڕیوە هەروەها مۆنیتەرێکە و ماوسکی بۆردەکەشم بە کاملی گۆڕی بڵین گۆڕی. زۆر سوپاسی هاوڕێیەکی خۆشەویست دەگەین کە هەموو شتەکانی پێکەوە پێداین. ئەم مۆنیتەرەکە کە 165 هێرتزە و مارکێکی زۆر باشەم، کەیسەکە کە کەیسێکی زۆر باشە، ئیشەکانمانی هەموو پێدەکرێت لە خوا بەزیاد بێ. تەبعەن مایک و تەرتیبات و شتەکان خۆم کڕیومە، بەڵام ئیتر پێیچوو وتم با کامل بێ ئەو کاتی. ئەمڕۆ لە خوای بەزیاد بێ هەوو ڕوشتەکانیشم لێداوە سەیرگەن. ئەوە پیشانم دانا هەوو ڕوشتەکانم لێدا، بەڵام کامل لێم نەداچکە. بەڕاستی خانووەکە کرێ ئیتر نەکرا، وتم باش ئەمە دیسان لەوانەیە دوای ماهیشتر بڕۆین لە هەموو لێکەوت دووبارە لەیدە و وتم باشێکی جوانیان بۆ دروست کەم. وەڵای کردنەوە دەبینی شتێکە لەم بابەتە هەرچەندە هەنێشتمان ماوە بۆن منە کامێرەمان ماوە بیکڕین و هەنێشتی تر لەم بابەتە نابێزگەلەوەی کامێرە ریکۆرد کردن جیاواز لەگە کامێرە لایڤ کردنەوە ئەوانە ماون. لە کۆتاییدا وتم بە جوانی هەمووتان نیشاندەم کە چی بەم بۆ چیم نەکڕیوە و حاصل سێتەپەکەم کامل بۆ ئێستا. ئێستا ئەوشانی تریشتان نیشان دەدەم، هیوادارم کە بەدڵتان بێت. جاو لێرە و کاتە بوو کە دەستم کرد بە دروستکردنەوەی دووبارە، بەڵام یەکەم جا بڕیارمدا بوو کامل لێیدەم. دوایی وتم نام کامل لێدانە تۆزێ مشکیلەیە، ئەم مەسرەفێکشە دووبارە لێکیتەوە و دووبارە بیانیتەوە. وتم لێگەڕە زۆر باشترە، بەم شێوازە دروستم کردووە. زۆر جوان دەرچ کەورەکانم لێدا، هەموو شتەکانی شاردۆتەوە. حاصل جەماعەت ئەمە زۆر یارمەتیدەم. بەڕاستی ڕنگ لایتەکەم کە هە لەو بەرە ستاندەکەی نازانم هە لە خۆ لێم سوتاوەش زۆر جاروبەر ڕیازە ئەکەین ویتر. ئەمە گرین سکرینەکەمە کە لە ڤیدیۆکان بەکاری دێنم و بەردەکەشم ئاوا لێ کردووە. ئەمە جارە لایتنیەکەمە، ئەوانێکی تر قەڵغان یوتوب و مای مایکەکەی و مای کەیسەکەی و ئەو بۆ جوانیان هێشتم لێدانا و کورسیەکەشمان شکە. هەرچەند وتم با زۆر زۆر تاخیری نەکەم، ڤڵۆگەکە زۆر تاخیر بوو بۆیە ساڵێکی پێچوو کاکە، بۆیە بە تەمای کورسیش بوو. بەڵام وتم با داینە، هیچ مشکلە نیە، کورسی عیلاج دەکرێ. و لەخوا بەزیاد بێستا من ئینڤێنتەرم هەیە، بۆیە ئاسانترە بۆ من بۆ ڤیدیۆکردنەکان. بەڕاستی هەرزان نەبوو، بەڵام شتێکی زۆر چاکە، پاتریەکی جێڵم بۆی کڕێ وەکو پاتریا. وەکو ئەو پاتریانە نییە کە نازانم نەوعە موادێکی تیەکەن جەماعەت پاتریەکان ئی سیارە ئەوانە نییە، یانی تایبەتەمە ئەوان چکە عمریان زۆر زۆر کەمە. بەڕاستی توان هەر ماوەیەکی زۆر زۆر کەم لەلات دەبن. وەڵحاسڵ ئەمە پلیچوار وشاکانمان ماوە و نابێ بێوەفا بین. بەڕاستی بەرامبەر ئەو شتانە چکە ئەوانە بوون کە ئەمایان گەیشتە ئەو ئاستەی و ئەتوانیمان لەگەڵ ئێوە بەرتەوامی. بەڕاستیەکە پلیچوارێکی ئەوم نەبە نەمەتوانی ئەو شتانە بکەم. وەڵحاصڵ ئەمایش کە هاوڕێ بۆی دروستکردینە زۆر دەستخۆشیە دەکەین و هەروەها ئەمە کە گەورەترین دانەیانە وتیەکی خۆشمی لەسەر نەسیوە.
جیان دو روزم دو روزه با خوشی بشی. قربان نوشید کینگ آف ماینکرافت قربانه بم قربان کسی لم نیش باشتر هیا زور زور سپاس دکم بم پشگیری تو رو علی که کشی دادنیم کانالی که زور سرکوتوی هیا انجا ام کلیلر زمعت کلیلی اویا چی کلیلی؟ فراری للای من فراری که اگا عیبینی والحاصل کیسه که لانه ساده بی بلام براستی تی خوی کردوتا و اما ایتر زور زر پیستم با تیبینی و ترتیبه دوشتانه ها لیره فکر کن داده نیم اما فکر کن اویان امشتانه پیدا گرده ایتی سر والحاصل اوشیان ملواکه که خون برای مثال لمدینه هم بویر لیرم دانه ها زیو طبعا زیو با پیاو حلال ایتر والحاصل اوشیان اها با اهم لبیر نجی اما یعن زور یارمتی دام اما لابتوپی که تچ ها لابتوپی که تچ بلان براستی زور یارمتی منی دا لبواری یوتیوب و ترتیبات هر سنه مونتاژ و شتی پێ نەدەکرا بەڵام زۆر زۆر یارمەتی دەربوو بۆ من زۆر بە ئیشەکان یوتیوبم پێ دەکرد والحاصل ماوسێکی گلۆریۆس کیبۆردی تاکی نازانم چ نەوەیەکە بەڵام پێی دەڵێن تاکی ئەوەشیان چی پێی دەڵێن ئەوەیان مایکی ئەمەیە بەزە ئیشم پێی نییە گەر جارجارە بێت بۆ لێر هەر لێرەم دانەوتم بارە بەرچاوان بێت ئەوە شتەکانی من بۆ مەسێ تەباگەی منە گرین سکرین اگه بکار دارم علی را زور جاری جگر لایف من کرده و ام باگراوند جوانه دبینین هوا دارم که بدل تان بیتو هوا دارم که ببین لایک نرون لبلا ایس سال اگزاتری بیه جوان ویدیو ها خوربان تان بم بوی پیتان دارم واز لخونه که تان میانن هر چی بی انشاءالله پیدا گن لمنیش باشتر و دروس کردنی امش من هر دانه ها دبینین انشاءالله طبعا هدلکاتی استه بینیو تانه یا والحاصل تا ویدیو اکسر خواه تانه قلبیت